سڵاو لە بابەتی ئەم جارەدا باسی جولەیەک دەکەین ئەویش پێی دەڵێن جولەی برج یاخود جولەی قرژاڵی ئەم جولەیە جولەیەکی جیمناستیکیە پێویستی بە سێ کارامەی سەرەکی هەیە یەکەم ڕاهێنانی تەواو خێرایی هێز و هەروەها تەرکیز ئێستا ئەمە باسی چۆنێتی ئەنجامدانی دەکەین بە ڕێگەیەکی تەکنیکی وەلێرە سەرەتا دەستەکانمان بەرز دەکەینەوە پێویستە سەرمان بۆ خوارەوە بێنین قاچەکانمان بۆ شێوازە کراوە دەبێت بە قەدەر شانەکانمان دێنەوە خوارەوە بۆ شێوازە پێویستە بۆ شێوازە یارمەتی بدرێت گەرە وەرە ئەلێرە باسی بابەتێکی زۆر گرنگ دەکەین ئەویش بریتە لە چڕی ئەگەر هاتوو چڕید نەبێ زۆر ئەستەمە بتوانانی ئەم جولەیە ئەنجام بدەین بەڵام بۆ ئەم بابەتەش بمانێ ڕاهێنانی تەواو بکەین پێویستمان بەو ڕاهێنانە هەیە بۆ شێوازە دەتوانی هاوکاری خۆت بکەیت ئەم جولەی ئەنجام بدەین ئەمە سەرەتای ڕاهێنان ئەنجامدانی ڕاهێنانەکەیە ئێستا قوتابێکم دەوێت بۆ خۆی بیکە بەبێ هیچ هاوکاریەک وەرە ئەلێرە ئێرە لە دواوێک ڕێز بن ئێستا خۆت بیکە بەبێ ئەوەی هیچ هاوکاریت بکەم سالین وەرێرە ئێستا زانیمان ئەو جولەیە چۆن ئەنجام دەدرێت بەڵام چۆن بگەڕێنەوە دواوە ئێستا گەڕانەوە دواش ئەنجام بدەین بەو شێوازە قاچێکت بنکە بەرزکەوە بەر لەوەی ئەم جولەیە باسکەین کە بتوانین بۆ دوا بچین ئەو حرەکە ئەو جولەیە دەبێت بەو شێوازە بچیوە پاش ئاوە و هەروەها هێز بەکاربێنی و خێرایش بەکاربێنی یەک دوو سێ ئارینە ئەنجام بدە قاچێک بنکە زۆر باش وەرە باش ئێستا دێنە سەر ئەوەی چۆن بە تەکنیکێکی تەواو ئەنجام بدەین لارە ئێستا بەس پۆزیشنیەوە وەگرە بستێ سەر جولەی برج بڕۆ سەر جولەی برج سێرکە بزانم قاچەکانی چۆن دەگەڕێنێتە دواوە بەبێ ئەوەی هیچ هاوکارێکەکەم بە خۆت بیکە زۆر باشە سەیری قاچەکانی بکە کاتێک دادەبەزێتە خوارەوە دووبارەکەوە کاتێک قاچەکانی دادەبەزێتە خوارەوە دەبێت یەک لە دوای یەک بێ یەک دوو سێر دوای ئەوەی ڕاهێنانێکی باشت کرد لەسەر ئەو جولەیە پێویستە بۆ جولەی دووەم و سێم هەنگاو بنێ ئێستا لارە ڕاهێنانێکی زۆری کردە دەتوانی جولەی سێم و چارەمیش ئەنجام بدە ئێستا لارە هەتا سێ جولە بڕۆ باشە دەست خۆش چەپڵێکی لێدەن وەرنێرە ئەمە بابەتی جولەی برج بوو لە جولەی جیمناستیکی دەستان خۆش بە هیوای سوود بینین